ساڵانێکە بەداخەوە حکوومەتی تورکیا هەڵەستێ بە لادانی ئەو نوێنەرانەی کە خەڵکی با بڵێن باکووری کوردستان خۆیان هەڵیان بژاردوون و ئەمانە بە شێوازێکی دیموکراسیانەوە بە سندوقی دەنگدان و نوێنەراتی خەڵکەکەن، بەڵام بە بیانووی بێبنەما هەڵەستێ بە لادانی ئەم نوێنەرانە و دانانی کەسانی خۆی لە شوێنی ئەمانە. ئەمە کۆی پرۆسەی دیموکراسی لە تورکیا ئەخاتە ژێر پرسیارەوە و ئەمە کارێکە تاوانێکی گەورەیە بەر دەرحەق بە دیموکراسی ئەکرێت، چونکە ئەمانە هەڵبژێردراوی خەڵکن بە زۆر لە دەسەڵات لایەنە بە. بۆیە ئێمە وێڕای ئەوەی کە ئیدانەی ئەم کارە ئەکەین و پێمان وایە ڕێگا ڕاست و دروستەکە ئەوەیە کە دەوڵەتی تورکیا بگەڕێتەوە سەر گفتوگۆ و دانوستان بە نێوەندگیری هێزێکی نێودەوڵەتی دان بە مافەکانی گەلی کورددا بنێ، چونکە ئەمە مێژووی ڕابردوو ئەم حەقەتەی ئیسپات کردووە کە نە بە توندوتیژی، نە بە سوتاندنی دێهاتەکان، نە بە قەتڵ عام کردنی هاوڵاتی، نە بە شەهید کردنی خەڵکی سڤیل چارەسەری پرسی کێشە ناوخۆییەکانی تورکیا ناکا، بەڵکو ڕێگا ڕاستەقینەکە ئەوەیە دەوڵەتی تورکیا بچێتە سەر مێزی گفتوگۆ بە نێوەندگیری هێزێکی نێودەوڵەتی دان بە مافەکانی گەلی کورددا بنێ، بۆی بتوانرێ گەلی کورد لە چوارچێوەی دەوڵەتی تورکیا و بە مافەکە مافە ڕەواکانی خۆی بگا و ممارەسەی کاری دیموکراسی خۆی بکا. ئەمە ڕێگا ڕاستەقینەکەیە. بەدەر لەم ڕێگایانە ساڵانی ڕابردوو دەوڵەتی تورکیا هەموو ڕێگایەکی تاقی کردۆتەوە. دێهاتەکانی وێران کردووە، هاوڵاتیانی شەهید کردووە، بەشێکی زۆری باکووری کوردستانی وێران کردووە کە ئەمە جگە لە زیانی ئابووری، زیانی گیانی، زیانی مالی سومعەی دەوڵەتی تورکیاشی لە نێوەندە نێودەوڵەتەکان لەکەدار کردووە. بۆیە من پێمان وایە ئەمە سیاسەتێکی هەڵەی ئومێدەوارین بە خۆیدا بچێتەوە لە دەرەنجامی ئەو زیانە ڕابردووانەی کە دەوڵەتی تورکیا بینیوێتی، ڕێگا ڕاستەقینەکە پرۆسەی ئاشتی و دیموکراسییە بۆ داننان بە مافەکانی گەلی کورد. بێگومان ئەمە درێژەی ئەو سیاسەتەیە کە ئەردۆغان پەیڕەوی دەکات لەناو تورکیادا بەرامبەر بە کوردانی باکوور و ئەمەش یەکەم جار نییە کە ڕوودەدات و کۆتا جاریش نابێ هەتا ئەو دەسەڵاتە بەو شێوازە بیر لە چارەنووس و بوونی گەلێک بکاتەوە لە ناو سنووری دەوڵەتەکەیدا بەم شێوەیە بەردەوام دەبێت. بەڵام ئەوەی کە ئایا ئێمە چیمان پێ دەکرێ ئەو سەروەری دەوڵەتێکی ترە، ئێمەش وەکو هەرێمێک تەنیا توانین هەڵوێستی خۆمان بە ئیدانەکردنی ئەو جۆرە هەڵوێستانە ئەو جۆرە کردانە بەرامبەر کوردانی باکوور بنوێنین و هیچی تر. زۆر سپاس.